بە ناوی خودای بەخشیندەی میهرەبان. حەمد و ثەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان. درود و سەلام لەسەر پێغەمبەری ئازیز و خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برا ئازیزەکانم، لە بابەتی لە پرۆگرامی زات بابەتی برا ئازیزەکانم، لە پرۆگرامی زات قۆناغی دووەم بابەتی فقه و شریعەت گەیشتنەتە لاپەڕەی 43، ڕاتیبەت الجمعە، واتە سنەتی جمعە، ڕاتیبەی طبعا پێشووی پێشی هەیە بزان هەیە یان نییە وەمجاهین پاشیش. بەڵێ کاک ئازادیان بفەرما. راتبة الجمعة: ليس للجمعة راتبة قبلية، لكن يسن لمن دخل المسجد قبل صعود الإمام على المنبر أن يصلي ما كتب له من التطوع، لما جاء عن سلمان رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: من اغتسل يوم الجمعة ثم راح فلم يفرق بين يفرق. فلم يفرق بين اثنين فصلى ما كتب له، ثم إذا خرج الإمام أنصت غفر له ما بينه وبين الجمعة الأخرى، ولفعل الصحابة رضي الله عنهم. بارك الله. بەڕێزان، ئایا جمعە لە پێشا سونەت هەیە؟ لە پێشی جمعە سونەت هەیە؟ خۆشەویستەکانم، ئێمە ئەزانین لە زمانی پێغەمبەر صلی الله عليه وسلم بانگێک بانگ بووە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چۆتە سەر مینبەر، سەلامی کردووە، بانگدەر هەڵساوە بانگی داوە. ئیتر پێغەمبەر لە مینبەرەکەدا نەبەزیە جارێکی تر سونەت بکە، یەکسەر خوتبەی جمعە دەستی پێکردووە دوای بانگەکە. ئیتر سونەتی لەکوێ هەیە جمعە؟ کەوابوو جمعە لە پێشیا سونەت نییە. جمعە لەگەڵ نوێژی نیمەڕۆ فەرقی هەیە. بۆیە ئەوەی کە بڵێ جمعە لە پێشیا سونەت هەیە، لە ڕاستیە، هەرچی ئاثار و حەدیثیش لەو بارەوە هاتووە هیچی صحیح نییە و هیچیش جێی خۆی نییە بەڕاستی. لەوانەیە ئێستا کەسێ بڵێ ئەی باشە ئێمە لە زمانی ئێمە دوو بانگ ئەدرێ. ئێمە ئەڵێن کاکە گیان بانگی یەکەمیان کە ئەدرێ ئەسڵەن یەشتا نوێژی نیمەڕۆ نەبووە. لە مزگەوتی ئێمە بانگی یەکەم 40 دەقە بەر لە بانگی دووەم ئەدرێ و بانگی دووەمیش بانگی نیمەڕۆیە. لە دوای بانگی یەکەم هەرچی نوێژ بکرێ بەری ئەم حەدیسە ئەکەوێت، دروستە. ئەگەر لەو مزگەوتانەی دوو بانگی تیادرێ لە دوای بانگی یەکەم هەرچی نوێژ بکرێ حتا بانگی دووەمیش دروستە. بەڵام ئەوە سنەتی پێش جمعە نییە، ئەوە ڕاتیبە نییە، ئەوە نەوافلە. وەکو ئەم حەدیثەی کە پێغەمبەرە فەرمێ صلی الله عليه وسلم، کە ئێستا باسیەکەین. بەڵام ئەگەر یەک بانگ بدرێ بۆ جمعە، وەکو ئێستا زۆرێک لە مزگەوتەکانی سلێمانی وایە، ئەوە ئیتر سنت نا، ئەتوانی سنت بکەیت تا کات بانگەکە، بەڵام سنەتی ڕاتیبە نا، سنەتی نەوافل. بەڵێ لەبەر ئەم حەدیثەی کە سەلمان ئەیگەڕێتەوە ئەفەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی هەر کەسێ لە ڕۆژی جمعە خۆی بشوە پاشان بڕوا بۆ مزگەوت دوو کەس لە یەک نەکا. طبعا ئەو حەدیثە بە درێژی ئەوەیە کە هەر کەسێ بۆ نوێژی جمعە بڕوا و خۆی بشوە لە ماڵاو، هەر کەسێ بۆ خۆی بشوە لە ڕۆژی جمعەیە، ئەمجا بۆنی خۆش لە خۆی با، ئەمجا ئەگەر هەیبوو لە ماڵا ڕۆن با لە سەر و ڕیشی، ئەمجا بڕوا بۆ مزگەوت، کە چوو بۆ مزگەوت بینی دوو کەس نەکا، خەڵێک نەکا، بچێت چی شوێنێک مەجای دانیشتن نەبوو بڕوا دانیشێت. ئەمجا هەرچەنێ پێی کرا لەگەڵ تەحەی مزگەوتەکەیە نوێژ بکە. ئەمە مەسەلەیەکە زۆر زۆر گرنگە. ئەم سونەتە ئێستا مەرێنراوە، ئەم سونەتە ئێستا نییە. لە ڕاستیە زۆربەی مسلمانان ئەم سونەتە ناکەن. ئەچێت لە نوێژ لە ڕۆژی جمعە ئەچێت دانشێت دوو ڕکات سونەتەکە دانشێت. مع العلم صحابەی پێغەمبەری واخوا ئەم سونەتیان جێبەجێ کردووە. ئەمجا ئەفەرمێ چەندیە خوا بۆی کرد نوێژ بکە. ئەگەر ئیمام چووە سەر مینبەر ئیتر ئەم بێدەنگە بێت. خوای تعالی لە گوناحی بینی ئەم جمعەکە تا جمعەی پێشووتر، یعنی ئەم جمعەی کەیساتیات، یعنی لەم جمعەوە تا جمعەکەی پێشووتر خوای تعالی چی گوناحی کردبێ لەو بینای سڕێتەوە بووی لێی خۆشە بێ دایە پۆشێ. پێشووتر یاد صحابەی پێغەمبەری خوا جمعة الأخرى ئەوەی کە ڕۆیشتووە. ئەوەی کە نەڕۆیشتیاوە چونکە ئاخر احتمالێ بمرێ لەو احتمالێ بمرێ نەگاتە جمعەکەی تر. گرنگ نییە، گرنگ یعنی هەفتەیە گوناحی ئەسڕێتەوە. باش، سەحابەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەیان بۆ چوار ڕکاتی کردووە، هەیان بۆ هەشتی کردووە، هەیان بۆ دوانزەی کردووە. ئەم سونەتە ضرورە زیندوو بکرێتەوە. طبعا ئەم سونەتە خلافیشی تیا نییە، هەموو لای هەمووان سونەتە، ئەمە متفق علیه، یعنی حەق ئەمە زیندوو بکرێتەوە و حەقە زۆریش بکرێت ئەمە. بەڵێ ئەمجا دێنە سەر ڕاتیبەی بەعدیە. الراتبة البعدية يسن لمن صلى الجمعة أن يصلي بعدها ركعتين إذا كان في البيت أو أربعا بسلامين إذا كان في المسجد. ففي الصحيحين عن ابن عمر رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم كان يصلي بعد الجمعة ركعتين في بيته، كما ثبت في صحيح مسلم عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إذا صلى أحدكم الجمعة فليصلي بعدها 4 ركعات. قال الشيخ الإسلام ابن تيمية رحمه الله في الجمع بين الحديثين: إن صلى في المسجد صلى 4، وإن صلى في بيته صلى ركعتين. بەڵێ، ڕاتیبەی بەعدیە ئایا لە دوای نوێژی جمعە سونەت هەیە یان نییە ڕاتیبە؟ بەڵێ هەیە. سونەتە بۆ ئەو کەسەی لە جمعە بەشداریەکە لە دوای نوێژی جمعە دوو ڕکات نوێژ بکە یان چوار بکە. دوو حەدیثمان لەسەری هەیە. حەدیثێکی ابن عمر ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دوو ڕکات نوێژی کردووە لە ماڵە. حەدیثێکی ترمان هەیە لە صحیح مسلمە ئەبو هورەیرە ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەگەر جمعەی بکردایە چوار ڕکاتی نوێژی کرد لە دوایەوە. ئەم دوو حەدیثە طبعا زانایان لێکدانەوەیان کردووە. ابن عمر فەرمێتی لە ماڵا دوویە کرد، ئەبو هورەیرە ئەفەرمێ وەبێ ئەوەی بڵێ لە ماڵە یا لە غەیری ماڵە ئەفەرمێ چواریە کرد. چون لە یەکیان داهاتوە؟ ابن تەیمیە بەم شێوە لە یەکی داهاتوە، وتێتی ئەگەر تۆ نوێژی جمعەت کرد و ڕۆیتەوە بۆ ماڵ دوو ڕکات بکە، ئەگەر لە مزگەوتان نوێژت کرد چوار بکە. والله أعلم. بەڵێ. صفة صلاة الجمعة. شێوازی نوێژی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە کاتی جمعەیە. صلاة الجمعة ركعتان جهريتان لثبوت ذلك من فعله صلى الله عليه وسلم وإجماع العلماء. ومن السنة أن يقرأ الإمام في الركعة الأولى بسورة الجمعة بعد الفاتحة، وفي الثانية بسورة المنافقون كما عند مسلم، أو يقرأ في الأولى بسورة الأعلى وفي الثانية بسورة الغاشية كما عند مسلم. بەڵێ صفەی صلاتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ جمعە چۆن نوێژی کردووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم؟ ئەڵێ نوێژی جمعە دوو ڕکاتە ئەبێ بە دەنگی بەرز بکرێ، چونکە ئەمە لە حەدیثی پێغەمبەریش هاتووە و ئیجماعی عولەمایشی لەسەرە. لە سنەتە هاتووە کە لە ڕکاتی یەکەما پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سورەتی جمعەی خوێندووە، لە ڕکاتی دووەما سورەتی منافقونی خوێندووە، یان وەکو سورەتی سبح اسم ربک الأعلى لە ڕکاتی یەکەما خوێندووە، هل أتاك حدیث الغاشی لە ڕکاتی دووەما خوێندووە. ئەمانە دروستەوە توانی شتی تریش بخوێنی، بەڵام ئەمە لە سنەتی پێغەمبەر هاتووە صلی الله عليه وسلم. بەڵێ. بما تدرك الجمعة. بە چییە ئەگەیتە جمعە؟ یعنی چی کاتێ جمعەت بۆ حەساوە؟ ئەگەر تاخیر بووی، باسی تاخیر بوونەکە، ئەگەر تاخیر بووی تا چی حەدێ بگەیتە کوێ ئەگەیتە جمعەیە؟ ئەگەر نەگەیتە ئەوەیە ئیتر ئەبێ جمعە نەکەی، ئەبێ نوێژی چوار ڕکاتی نیمەڕۆ بکەی. یعنی مەسەن لە چی کاتێکە بگەی جمعەت بۆ حەساوە؟ ئەگەر نەگەیشتیتە ئەوەیە ئیتر ئەبێ چوار ڕکات بکەی نەک دوو، ئاگات لێ بێ. من أدرك ركعة من صلاة الجمعة فقد جمعتي. من أدرك ركعة من صلاة الجمعة فقد أدرك الجمعة، لما ورد عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: من أدرك الجمعة ركعة فقد أدرك الصلاة. أما من أدرك أقل من ركعة فإنه يصلي ظهره. هەر کەسێ گەیشتە یەک ڕکات نوێژی جمعەیە ئەوە دوای هەڵەسێتەوە ڕکاتەکەی تریشەکە. بەس ئەگەر نەگەیتە یەک ڕکاتە، یعنی ڕکاتی دووەمی نەگەیتە ڕکوعەکەیە، ئەوە ئیتر جمعەکە بۆ حەساو نییە، ئەوە ئەبێ بیکەی بە چوار ڕکات. هەر لەگەڵ جماعەتان نوێژەکەی، بەڵام کە هەڵسیایتەوە چوارەکەی، ها ئاگاتان لێ بێ دوو ناکەی. ئەوە ملاحەزەیە گرنگە. تۆ ئێستا ڕۆیشتی تاخیر بوو، یان لە سەفەرە هاتی تۆ، یان المهم هەر شتێک بوو گەیتە مزگەوتێکە، سەیرت کرد جمعە ئەکرێ. دەنگ مامۆستا دێ نوێژەکە. ئەگەر گەیشتیتە ڕکات یەکەم ئەوە جمعەکەت بۆ حەساوە. ئەگەر نەگەیشتیتە ڕکات یەکەمە گەیتە ڕکاتی دووەمە بەڵام گەیتە ڕکوعەکەیە، یعنی ڕکات یەکەت بۆ حەساوە تەواو هەڵەسی تۆ ڕکاتەکەی ترەکەی. ئەی ئەگەر گەیشتیتە نەگەیشتیتە ڕکوعە هەڵسیانەوەتیان سەمی الله لمن حمیدە ئەو جا تۆ گەیشت پێ لە ڕکات دووەمە، ئەوە تۆ لە جیات نوێژەکان لەگەڵ ئەکەی، بەس کە هەڵسیایتە چوار ڕکاتەکەی نەک دوو ڕکات، چوار ڕکات بە نیەتی نیمەڕۆ، بە نیەتی نیوەڕۆ. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين.